کمنتاریه که لسر هنرمند ماموسا عبدالی حمد جوان که دستگاه میدیایی کورسات هر وقت ارچی لپیشینه خوی همیشه لرگای کارکردنی لنیو دکومنتاری و با تایبتیش دکومنتاری کردن لسر و کسایت دیارانی هر چوار پرچه کردستان همیشه حولکانی چر کردو تو تابتوانه او کسایت یعنی به نمری و به جوانی و کارکان یعنی همیشه بمینه تو بناوکانی ده تو تنانه توانه که به تایبت لجیانه ما اون تابتوانه لزاری خویانه و جیانمی خویانه و کارو بره مکانیان بکریتوا و به شوازی جیاواز برم هندانه تو بشه چند ل شێوازی دروستکردنی دۆکیۆ درامیە کە ژیانیان دروست دەکرێتەوە بە شێکان لەلایەن ئەرشیف و ئوتاری خۆیانەوە ئینتەرڤیو خۆیانەوە کاری لەسەرەکرێت بۆیە هەوڵەکانی دەستگای میدیای کورسات لە ئێستایە نوێترین دۆکومێنتاریە کە لەسەر ماموسا عەبدولی حەمەد جوان کراوە هەمووان نەزانی کە ماموسا عەبدولی حەمەد جوانی چەکە لە ئەکتەرە دیارەکانی هەر چوار پارچەی کوردستان و بە تایبەت شاری سلێمانی ئەو لە ساڵی 1970 بە پیشەی ماموسا دامەزراوە لە تا ساڵ 1990 لە قوتابخانەکان و خوێندنگەکانی شاری سلێمانی وانەی و تۆتۆ بە تایبەتیش لە بواری وەرزشە مامۆسا و کادرێکی وەرزشی چالاک بووە لە دوای دروستبوون و دامەزرانی حکومەتی هەرێمی کوردستان و پۆستی بەڕێوەبەری ڕۆشنبیری سلێمانی پێبەخشراوە لە ڕۆژێکی 12/2011 خانەنشین کراوە با هیوایین هەمیشە تەندروست باش بێت ئەم دۆکومێنتاری کە ئێستا بۆم باس کردن ئەمشەو کاتژمێر 9 لە کەناڵی کورسات پەخشکرێت بنمالشی تیکوشر همیشه بیک او بین لبغال وزارت پیمال شیر کو پاشا اول با قربان بم راسو شکا یکی کلونا وانی که احتا برگیم ببردامی عبدالحمد جوان بود یەکێکە لە ئەو گلۆپانەی کە لە کۆمەڵە خەڵق ڕووی تێکە یەکەم بێژەری کوردی بەرنامەی وەرزش لە کوردستان مامەسا عەبدولی حەمەد جوان بوو جەماعەت بە یارمەتی خۆتان ناکرم نا وا دیارە خەباتکەر نابێت سەلامی نەکرد